بسم الله الرحمن الرحیم وبه نستعین. عزیزانم، خۆشحاڵم لە حەڵقەی چارەمی شەرحی مەتنی مسکەت المراد یەکسەر دەبینینەوە. طبعا لە حەڵقەی پێشتر باسی چمان کرد؟ باسی حروفمان کرد والملحقات حروف، پاشکۆیەکانی حروف، پیتەکان چەندمان هەنە و ئەو چ پیتانە چند کە لە زمانی کوردیدا نین و لە عەرەبیدا هەن و چۆن لێکیان جیا بکەینەوە و بە سەوت و بە نووسین و دواتر هاتینە سەر حەرەکە و ملحقاتی حەرەکە. جارە تەبعا بەس پیتەکانمان خین، ملحقاتی پیتەکانمان نەخین، دوایان نە ئەوە یەک، بەس حەرەکاتمان خین و ملحقاتەکانمان خین، حرکاتەکانیش و هەروەها دواتر هاتینە کەوەی لە چت لەگەر چ تێکەر دەبی، وەچی گوتمان دائما فەتحی دەکەنە ئا و ضەمەی دەکەنە ئو و کەسەی دەکەنە ئی و لە ئیملا و بابەتانە. و دواتر گوتمان سکون چییە و کو دەنووسێ و لە ئیملا و شەدە چییە. دواتر ئاخرشت پێشەوەی تەواوی کەین گوتمان مەقاتعی سەوتی کو دەکرێ، وایە؟ یعنی ئینسان ئەگەر ئەوانە بکات تقریبا ئەوەندەی بکات مەقاتعی سەوتی زۆر زۆر باش دەبی، ئەوەندەی کە تازە خینمان لۆژ ئاخرەکەی مەقاتعی سەوتیمان خیند، وەنیە کو ئەمە وشەشی پارچە پارچەکەین. ئەو پارچە پارچەکردنە گوتمان ئیسفادەی چییە؟ ئیسفادەی لە چەند ڕوو هەیە؟ یەک خیندنەوە، دوو ئیملا. حتما دەکەواتە لۆیش ئەمە کاتێک کە ئینسان تازە فێرە قورئان خوێندن دەبی بە قاعدەی نورانی و بەغدادی دەست پێ دەکا، زۆر چاکە. ئەوە بە نسبەت مەقاتعی سەوتی. ئێستا کە دەرسی نوێ دێینە سەر چێ؟ ملحقاتی حروف. یەکەم خاڵ لە ملحقاتی حروف، ئەمن سەر بابەتەکەمە نەنووسیە، ئەلێرە لە خۆتان زیاد کەن لە دوای ئەلف لامی شەمسی و قەمەڕی. ملحقات الحروف. باشا، ملحقات الحروف یعنی پاشکۆیەکانی پیتەکان. بزانین چ پاشکۆیەکمان هەیە؟ یعنی پیتەکانمان خیند، مەبەستمان پاشکۆی پیتەکان چییە؟ مەبەستمان هەندێک پیت هەیە دەخیندرێتەوە و نانووسرێ و دەخوێندرێتەوە و مەسەلەن وەنیە؟ یعنی ئەو لاولای تێدایە پیتەکی، یعنی ڕاستە ڕێ نییە، کورت و مختصر ڕاستە ڕێی خۆمان نییە. بەڵام دەمەکانی دیش لێرە نووسی بووم وتم إن أت أو أجر بيت لكن هناك حروف تكتب ولا تقرأ أو العكس. وتم بلام ذكري أو أنا هم السيطرة بكري ويمكن الإحاطة بهذه الحالة لدرسك يكون ذكري السيطرة بكري. يعني وني وش إنجليزي وشجع نوع عقد نسي ونوع عقد خندريتو همان دو بيت دنجك لجر وششك دنجك ولا وششك دنجك الإنجليزي وفرنسي وأنا زور قصة أما عربي وانيا. يكم لو أنا ألف لام شمسي وقمري، الألف لام القمرية والشمسية، ألي قمري وشمسي باشا. طبعا أما لا غلطها كدلين ألف لام يعني غلطنيا بالضبط. أو مهم جرت به العادة، جرت به العادة يعني عادة أمام مستوطنة بدلينتي ألف لام، بەڵام ئەسڵ ئەوە ئەلف نییە. گوتمان لەبەرەوە هیچ ئەلف دەبی لە سەرەتای وشەی بێ؟ نەخێر، دەکاتەوە هەمزە و لامە بێش بینە سەری پێشتان دەرین. باشە، قەمەڕی یعنی مانگ و شەمسی یعنی ڕۆژ، مانگی و ڕۆژی، ئەلف و لامی مانگی و ڕۆژی، کۆ ئەلف و لامی مانگی و ڕۆژی؟ با پێی بزانین نمونەکە لە چی واتەیە. با بینە سەر قەمەڕی بزانین مانگی چییە. 14 حرفا. باشا، أو با برفعه 14، 14 يعني 14 يعني ونيا 14 ونيا قرباني خواب 14 كاكا مبني على فتح الجزئين هذه هو بقصي قلت مزام تدري باشا. أو اللي بروي خو مالك كردي أنا ما غلطم كردي قلت غلطي كردي هوا. نعم، هو بيدلن سيزتا نوزة حتى يازده شوا مبني على فتح الجزئين باشا إلى دوازي ليدرسي. المهم ما زوي بابينين قمرية اللي بروي عدد ما لمستوى دوه، عدد لمستوى دوي مسكة المراتية الرقم كان كودا خينينوا كودا نسري. لە بری زەڕورە وەنیە؟ ئێوە تو با بە ژمارە نووسیت بەس کوی دەخینەوە یاڵا وەنیە؟ ئەدی ئەو قاعدەی خۆیە. ئەدی ئەدی تو لێ نێرومەی هەیە ڕەفع و نەسب و جەڕ و جەزم ئەوەیە جەزم نا ئی فعلە باشە ئەوانەی هەیە. القمرية 14 حرفا. ئێستا هەتا ئەوەی کە ئەوها نووسیتم ئەوە ئەوەی خۆیتی قاعدەی خۆی هەیە. لۆ نووسیتم ئەربعەتە ئێرە مێ لۆ ئێرە نێرە تائی پێوە نییە. لۆ حرفەن دواوی نەسبە ئەچی 2025 باشە و ئەو پیتانە لە چێن دەرجەمع دەبن؟ تجمع في قولنا ابغي حجك وخف عقيمه. یعنی چێ بغی حەجەکە وەخەف عەقیمەوە؟ مەبەستم یەکەمیشت با بزانین ئەو چین ئەو پیتانە، ئەوجا بزانین مەبەستمان پێ چییە. کاکی من پیتە قەمەڕیەکان 14 پیتن. لە جیاتی برێم کاکە پیتە قەمەڕیەکان چییە؟ مامۆستا هەمزە با غەین حا جیم کاف واو خا فا عەین قاف یا میم ها. نا پێویست ناکەوە هەم لە بوون نییە؟ نا برێ مامۆستا کۆ دەبتەوە 14 پیتەکە کۆ دەبتەوە لە چ؟ ابغي حجك وخف عقيمه. لۆندەی کۆ دەبتەوە هەر 14 پیتەکە پێکەوە. باشە؟ زۆر چاکە. بابی بزانین ئەو 14 پیتە چ لێکەین؟ ئێ مامۆستا چییە؟ قەمەڕی یعنی چ؟ دەڵێ هەمزەتوها هەمزەت وەسڵ. ئەوهۆ هاتینەوە سەر هەمان ڕێیەوە دەمانگۆ ئەلف و لام. کەچی دەرێ ئەوە چییە؟ هەمزەکەی هەمزەی وەسڵە. هەمزەی وەسڵ چییە؟ ويأتي الكلام عليها. كلام دواتر دێتە سەر هەمزەی وەسڵ کە چییە؟ هەمزەی وەسڵ ئەگەر لە سەرەتای وشەی بی دەخوێنرێتەوە، شتێکی لە پێشوێ ناخوێنرێتەوە، جارێ ئەوەندەی بزانە. لە سەرەتای وشەی بی دەخوێنرێتەوە، لە سەرەتای وشەی نەبی ناخوێنرێتەوە. دێستا دێ پێتان دەرێم. ئەمما لاموها، بەڵام ئێستا هاتمە سەر چ؟ لام. لەبرێ نارین هەمزە و لام، ئەو ئەلف و لام، لامەکەی چییە؟ تنطق وعليها سكون. تنطق يعني چه؟ نطق دك بالضبط. نطق دكري وعليها سكون. على اللام سكون. لسلامك سكون. تواو ئێستا لە ڕووی ئیملاییەوە زانیم سکوونێک لەسەریتی و نطقیش دەکرێ، لامەشی سکوونە، هیچ مشکلەی هەیە، هیچ مشکلەی نییە. باشە لۆ پێی دەرێن القەمەری؟ لەبەرەوەی وشەی بزانە قافی تێدا ئەوانە ابغي حجك وخف عقيمه. بەڵێ عقی قاف ئۆتە قاف. یعنی کو مامۆستا تەمشاکە ال بێزەحمەت ئەوە کو دەخوێنرێتەوە؟ تەمشاکە بالضبط. ئەوەی بە تەڵەبەی بخینەوە بزانین کو دەخوێنتەوە. القمر. ال لامەکە خوێندرایەوە؟ تەواو. نەمگوتی ئەقەمەر، گوتیتم ئەقەمەر، نە القمر. لامەکە شەدەم دایتێ؟ القمر، نە القمر. لۆیێ ئەها یعنی لەبەر ئەو وشەی ناوی لێندرایە ئەلفلامی قەمەڕی، یعنی هیچ وشەی دیکەمان نییە مامۆستا ئەو لامە بە دوکۆ ئەو وشانەی بۆ پیتان دەست پێ دەکەن. یعنی مەسەلەن نمونەی دیکەی لە بۆ تەڵەبەی بینەوە، وشەک بینە ئیسمەک بینە بەو پیتانە دەست پێ بکات، دواتر ئەلفەکەی لە بۆ بینەوە پێش. یاڵا چ وشەک تەڵەبە چ گچکەش دەزانی کە مەسەلەن بەو پیتانە دەست پێ بکات. بۆ نمونە کاکە با هەم منداری گچکۆکەی پۆل چواریش دەزانی. باب دەرێ ئەوە چ نووسرایە بە تەڵەبەی برێ؟ دەرێ ب فەتحە لەگە ئەلیف با، ئەوە ئەگە زۆر خراپی با بوو. باش کا بێ زەحمەت برێ ئەوەی لە بۆ زیاد دەکەین ئەوە کو دەخوێندرێتەوە؟ دەرێ چێ؟ ئەلبابو. دەکەواتە لامەکەی خیندەوە؟ بەڵێ دەخیندێتەوە، بەڵام هەمزەکە گۆچی گوتمان هەمزەی چییە؟ وەسڵ. باشە هەمزەی وەسڵ ئێستا من ئەو واوی لێ بزیاد دەکەم. کو دەخیندێتەوە؟ وەل. ئەی کاکە ڕاو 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 دەمەکای کە چمان گۆ بەبێ ئەوەی ئەل ئەلبابو. کاواوەکەم لە بۆ زیاد کرد وەلبابو. ئەدی ئەوە چییە ڕۆی بێزەحمەت؟ ڕۆی لەبەرەوەی هەمزەی وەسڵە. وەسڵە. وەسڵ چ بوو مامۆستا؟ شتێک لە پێشی بی ناخوێندرێتەوە، لە خۆی لە سەرەتا بێ دەخوێندرێتەوە. باش ئەها القمر والباب. نامە تەفاسیلی هەمزەی قەمەر، هەمزەی وەسڵ چییە؟ باشە تەواو ئێستا زانیمان هیچ کێشەمان لێ هەیە؟ هەمزەکەی هەمزەی وەسڵە، هەمزەی وەسڵیش یعنی ئەو هایە کە گوتمان. بەڵام لامەکەی سکون لەسەر دەخیندرێتەوە، هیچ کێشەمان لێ نییە. هەرچ نمونەی کە دەینەوە بیهینەوە. با بێینە سەر ئیبغی حەجەکە یانی چی؟ ئیبغی حەجەکە مەبەستی حەج، حەج، حەج. دەڵێ حەجەکەی خۆت بکە، بیگەیەنە سەر حەجەکەی خۆت بوێ، بیگەیەنە سەر وەخەف عەقیمەه. لە چش بترسێ؟ لەوەی دوورکە و بترسێ کە چ بی؟ عەقیم بی. ها؟ بەتاڵ ببتەوە یانی بێسوود بی. عەقیم خۆی، عەقیم یانی چ؟ نەزۆک. یانی نەزۆک مەبەستمان هیچ خێری لێ نێتە جێ، هیچ یانی هیچ خێرێکی لێوە نێ بن. باشە هیچ ئیسفادە لە عیبادەتەکەی نەکەی. لێ کاکە دەڵێ حەجەکەی خۆت بگەیەنە سێ و بگەیەنە جێ و عەفەن، وەروەها لەوەی دوورکەوە کە تو عەقیم و بێ نەزۆک و بێ سوود بی حەجەکەت. ئەوجا ئەوێ بەڵام ئەو وەکو معنایەکەی لەوانەیە زۆربەی کەس هەر دەرێن مامۆستاکانی تەجوید و فلان فیسانیش ئەوانە دەخینەوە و نارێن معنای چییە. بەڵێ زۆر چاکە. ئەوە ئەلفلامی ئەجا نمونەی پێبینەوە لۆ خۆت. هەمزە، ئەوە هەمزەکە خۆی قەطع ئاگادار بە، بەس بە وەسڵ نووسرا لەبەرەوەی بە فعل ئەمڕە هەروا ئەوەس. مەسەلەن پیشە پیتەکی لێ بۆ بینەوە بە هەمزە دەست پێ بکە. مەسەلەن لە پیت بە پیتی پێبینەوە هەتاکو تەڵەبەکە تەواو فێر دەبی. مەسەلەن هەم ئەلف یا هەمزە؟ الأستاذ، الأشجار، ونیا؟ ئەشجار. طلبە لەوانەیە ئەشجاری زۆر بزانی. ئەشجار کابرێ ئەلفلامەشی بۆ زیادکە بزانێت دەزانی ئەوە تەواو ئافەریم. ئەوەش لامەکەی الأشجار فێر دەبی لەگەر هەمیان. ئەگە ئیملاشی تەواو نەبی، ئەها لێرە پێکمانەوە نە، لێرە پێکمانەوە نە، فێر دەبی. ینی کامەی لە چێندە پێکەوە دەنرێ ئەو شتانە فێر دەبی ئینشاءڵڵا. ئەگەر خراپ بوو بەو نەوعی دینە سەر جۆری یان تەواوکەمان شەمسیەکەمان الشەمسیە. ئەو جارە لامی شەمسیمان هەیە. نظير أختها، يعني چی نظير أختها؟ بالضبط. فالنظير بمعنى مماثلة لأختها، تمام؟ الشمسية نظيرة أختها. تي؟ نظيرة أختها. نظيرة أختها. باشا؟ نظيرة أختها يعني هاوشێوەی خوشکەکەیتی. خوشی شەمسیەتیە؟ قەمەریە. باشە؟ بەس لۆمە دەرێن خوشک لۆ نەمان گوت برا؟ ئەگە بە شەمسیەی بکەی قەمەریە هەردووچیان هەرمێنە. ئەگە بە ئەلفولامیش بکەی هەرمێن. ماسە پیت هەمووی مؤنثە. یعنی ئێستا ئەگە بنووسم الألف، پیتی ئەلف، ئەلف، پیتی ئەلف. باشە؟ ألف دەبی برێم ألف طويل یان ألف طويلة؟ ألف طويلة. لۆ مامۆستا پیتەکان مێنە. پیتەکان ناوی کە ئەلف با تا ثا جیم حا خا دال ذا را زال ئەوانە نەری حرفی فلان، نە بە تەنیا بری ئەلف با تا ثا بە تەنیا ئەوە بەبێ وشەی ئەلف چییە؟ مێ. ألف طويلة، نارن ألف طويلة، هم مێمان پێخست. ئەو تاکە دەزان لە بۆ مێی بەکارێ. باشە. الشمسية نظيرة أختها بخشككي دتي لا تبي دتي تمشي ولا نشكل. وتجمع في بداية الكلمات من البيت الشعري. لا سرتاي أو بيت شعري كودبتو. بيت شعري معناه درسه طب ثم صل رحما تفز صف ذا نعم دعسوا أظن ننزر شري فن للكرم أو تيا أو أخر خنويتي بيدرين خنو إيقاعين بيد إيقاعي بيدرين وزني هي باشا. طب ثم صل رحما تفز صف ذا نعم أزام بيش لو هما داخلين دول بي أوازكي وا دعسوا أظن ننزر شري فن للكرم أو همزان شعري عربي إيقاعي تايبتي خويه كزانان هميان خيندي طبعا لبو معلومات. طب ثم صل تمشي دريتي لسرتاي هموشة كان بيتكان يا ورقرة أوانا حروف الشمسي. طب طا ثم ثاء صل صاد رحما راء تفس تاء صف ذال نون دال سين ظاء. نجب وجه رشكينو يلجاري. نعم. والذاي. ئە زای شین لام. تەواوە بزانین چەند پیتە. یەک دوو سێ چار پێنج شەش حەفت هەشت نۆ دە 11 12 13 14. ئەها ولۆ دەری مامۆستا نەزیرەت وختیها بە خۆشی دەچی. لۆ قەمەڕی چەند پیتە؟ 14. ئەدی شەمسی؟ 14. مامۆستا بەڵێ وتمان پیتەکان چەند پیتن زمانی عەڕەبی؟ 28 زائد ئەلیف دەکاتە 29. 29 پیت. ئەدی مامۆستا ئەگەر ئەوە 14 قەمەڕی بن 14 شەمسی بن ئەدی ئەو یەکەی دەمینێتەوە چییە؟ کا بزانین چ پیتێک مایتەوە نەمان نووسی لە 29. یاڵا بزانم هەست پێ دەکەن؟ یاڵا هەمزە ئیبغی ئا گوتم هەمزەی قەتە ئەلیفی تێدا نییە. ئەلیف چۆنە شکلی دایمەن ساکن یان نا؟ باشە بێزەحمەت ئەلف و لام لام بەخۆی ساکن نییە؟ ئەلف ساکنە؟ کودەبی دوو ساکن پێکەوە لەلایەک دواتر ئەلف و لام دەسە سەر وشەک وشەکە یەکەم پیتی دەبی سکون بی؟ کەواتە نابی. یعنی هەر بەوەی بزانن کاکە ئەلیفون ئەرنەب نییە هەمزە ئەرنەبە کە دەرسەکەی دی زۆرم دیفاع لێ کرد هەر بە ئەلف و لام بزان کاکە. الأرنب همزة بەڵێ بەس کە ئەلا ئەوە ئەوها دەبی شتیوان نییە لۆی کاچی من المهم چار ئەوە طاء و ثاء جا لۆیە ئەو بەیتە شعری لەبەر کە ئیشەکەت ئاسان دەبی لە باتی برێی طاء مامسا ثاء صاد زای شین لەبیرم چۆوە پێشە نا پێویست ناکە. طب ثم صل رحما تفز طب ثم صل رحما تفز صف ذا صف ذا نعم نعم ايه دع سوء ظن زر شريفا للكرم. باشە هەم بە حقەتەن وەختی خۆشی لە کولیەش هەر بە ئاوازی لەبەرم دەکرد زۆر سەریع لەبەر دەکەی. طب ثم صل رحما تفز صف ذا نعم دع سوء ظن دع سوء ظن ننزر شريفا للكرم. زۆر خۆش لەبەر دەکرێت ئەگەر دەتانەوێت شعری لەبەرکەن بە تەقطیعەوە لەبەرکەن وی کەلیماتەکان ئەگەر غەڵەت بکەی قبوڵی ناکە. لە بۆ مامۆستایانە و تەڵەبانەی کە دەیانەوێت شعر لەبەرکەن وی شعر بەڕاستی ئەوەی لە شعر بەقوەت بی یعنی لە زمانی عەرەبی زۆر بەقوەت دەبی. باشە ئێستا وەزانی من باش مامۆستا ئەویان کو دەخیندرێتەوە؟ ئەویان دەرێ لامها لا تنطق. لامەکەی چییە؟ لا تنطق. وەچەوەکەی دی نییە لا تنطق. یەک زەربی لێدا باشە باشە لامها لا تنطق وتليها شدة. تليها يعني چه؟ لدوي شدة. فاللام تدغم في الحرف الذي يليها. فاللام تدغم في چه؟ في الحرف الذي يليها. كنا نجي يليها. يليها. باشا تمشاكا لو دري ألف لامة هو همزة طبعا أما بس لو تشوفوت ما درين ألف لام جرت به العادة بعادة هاروش تدين الألف لام لا ما كان خندتو لدواي بيش شدده لا باشا تسده لبري لا ما كدغم دكري يعني دكستنا وبيتكي دواي خوي لو ديار نامني يعني وش هو أو لا دغمي هم جاري لإدغامي أوي أو نموني دين مو تبيدلين تقدر طلبي في إدغام كي للتجويدي بيبله مارك مان هي مارك ديت دخوا بوقة دخوا باشا أو ماركه أو بوقكه أها أو ماركه أون دوك باريكه كاتي بوقكه دخوا چی لدي أها چی ليات تازه أون دبو أون دي ليات يك يكمشت آیا بۆقەکە دیار دەمینێ؟ دیار نامینێ. بەڵام ئایا مارەکە چی لێ دێ؟ قەڵەو دەبی. ئەو پیتەش کامە پچی خواردیە؟ ئەوە بۆقەکەیە، ئەوەش مارەکەیە. خواردی دیار نەما. بەس ئەوە قەڵەو دەبی. بزانە ئەوە بەوەی ئەتوو تەڵەبە لە بیری ناستەوە وایان نا؟ لۆیە دەرێ بەوەی دەغم دەبی. نمونە هەر نمونە هەمان کەلیمەی یەکەم شت لە بۆ بکە نمونە لە بەرەوی ئەمە عنوانەکە وایە هەر عیبەت و القەمەری لەگەر لە بۆ یەکلان ئەوە نەکەیەوە یعنی بەراورد نەکەی لەگەر شەمسی لۆ ئەوهایە ئێ القەمەریە ئەها تەمشاکە ئەلفلامەکەی لە بۆ بکە تەمشا تەمشاکە پێی بخینەوە دەتوان برێم الشمسیە الشمسیە نابی الشمسیە نەخێر کو دەخیندرێتەوە؟ ئەش ئەوە هەمزەکەیە ئەش ئەدی کا لامەکە بێ زەحمەت بە هەر ناخیندرێتەوە. ئەوە چنیە سێ نقطەکە مارەکە خواردنی بکۆنە مەلاز غەڵەت دەکا ئێ الشمسیە باشە الشمسیە بزانە الشمس الشمس کوراگە واوە چی لە پێشدانەی ئەمزەکەش ناخیندێتەوە دەڵێن چێ هەلا ئەوەش ناخیندێتەوە ئەوش ناخیندێتەوە والشمس وضحاها والشمس وضحاها نارين والشمس ونيا والشمس والشمس نا والشمس وضحاها. ئەها دوا لە دوایی دەفەرمێ چ؟ والقمر إذا تلاها. ئەها تەمشاکە ئەوانەی کە گچکەنە تازەنە والشمس والقمر. بزانە بەو جۆرە ئینشاءاللە چەند نمونەی وای لە بۆ بخینەوە بە تایبەتی لە قورئانیش پێی پیشاندەوانە یعنی دائما طلبە زراوی لە قورئانەوە چووە ها لە مەکتەبێ چی لە بۆ دەینیوە بەس ئاەت نەسی شعر ئەو شتانەی لە بۆ مەینەوە لە بۆی قورسە بەڵام ئەدی ئەگەر تۆ ئەو ئیملا و ئەو شتانە چەندە ئیملا سەد ناتوانێت احتمال لەسەر قورئانەکەی بۆی ڕەسمی و مصحف فەرقی هەیە وانە ڕەسمی مصحف فەرقی هەیە بەڵام دەکرێت تەدریباتی پێ بکەیت خۆ هەموو ڕەسم هەموو ڕەسم مصحف تایبەت نییە لۆیێ تەدریبات پێ بکە پێ پیشان دە بزان لە قورئانی وها دەخیندێتەوە ئەها خۆ خوێندنەوەکە وەچێکە ئەگەر نووسینەکەش 100% وەچێک نەبی بەس خۆ 95 وەر وەچێکە باشە دەکەواتە والحرف الذي يليها زۆر چاکە ئێستا زانیمان کە ئەلفلامی شەمسی و قەمەڕی چییە پیتەکانیان چییە لامەکەمان ناخوێنرێتەوە لە شەمسی دەخم دەبی دەست دیدغام دەبی دەستە ناو پیتەکەی دوای خۆی ڕاستن دەبتە شەدە پیتەکەی دوای خۆی قەڵەو دەبی وەچی مارەکەی کە ئەوەکەی بۆقەکەی خواردە ئەو جا دواتریش چ گوتمان هەمزەکەش ئەگەر شتەش لە پێش ناخێنێتەوە. وتبقى ألف لام على حالها عند اتصالها بحرف الجر والعطف إلا عند اتصالها باللام. يعني سي يعني ألف لام ئەگەر لە ڕووی ئەوە کتابەوە ها ئەوە بەس ئایدی نووسینە مەسەلەی خینەوە نیە خینەوەکەی چ تەسیر ناکە دەڵێ چێ ئەلف لام ئەگەر پەیوەندی کرد ها وتبقى ألف لام ألف لام وچ خۆی دەمینێتەوە على حالها لەسەر حالی خۆی دەمینێتەوە عند اتصالها بحرف الجر والعطف ئەگەر حرف عطف حرف جر پێوە نووسا کو دەمینێتەوە هەرۆچ خۆی دەمینێتەوە بەس یەک پیت نەبی بەس لام نەبی دەیگۆڕی کو تەمشا با تەدریب لە بۆ بینەوە مەسەلەن پێی برێ با زائد ال زائد مثلا بيت ئەو نمونەی لە بۆ بینەوە کو دەینووسی ئەو نمونانی ئەو ها لە بۆ بینەوە لە بۆ ئەو خاڵی باشە ڕاستن دەرێ مامۆستا بی ال بيت بالبيت بالبيت بێ زەحمەت ئەلفلامەکەی هیچ گۆڕە بەس باکەم پێونەتەوە واویش بی هەمان تاس و حەمامە واویش بی دووبارە نمونەی لە بۆ بینەوە مەسەلەن فاء فاء زائد ألف لام زائد بيت لە بۆ بینەوە دەبتە چ؟ یەکسانە بە چ؟ فا. البيت. بەس بێ زەحمەت ئەوەی لە بۆ بینەوە. وتمان تەنها لێ چەند پیتی جیاوازی هەیە؟ بەس لە لامی. کە لامە چی بینە بێ زەحمەت؟ ئەو لامەکە مامۆستا چ بی؟ ئەلف لامەکی لە دوو بی چ بی؟ بەیتەکەی بینی. کو دەنووسرێ؟ ئەمن دیارم لێرەوە مامۆستا ئەحمەد؟ ئەه کو دەنووسرێ ئەوها؟ باشە؟ وەڵاهی مامۆستا ڕاوەستە ڕاوە ئەوها نانووسرێ کە با لێرە مەجال زۆرە ئەوە لامەکە ئەوەش ئەلیفەکە ئەوها تەواوە مەلا ڕەمەزان ئەی لۆ چیە ئێوە چی وانم کردیە کاکە ئەوە لامەکەیە ئەوە چی فاکەی ئەوتە بێرەوە نووسە ئەوە ئەلف لامەکەی ئەوش ئەلف لامەکەی منە لە لا لە چ ناوی؟ ئەو ها تەکیدی؟ لۆ خۆت بەدەگوتن. ئەوە لامەکەی ئەوە شەرف لامەکەی ئەوش بەیتەکە و جوان نووسە بەڵام گۆتمان لە لامی نابی لۆ چی لێ دەکەین؟ دەبتە چ؟ ئەو ئەلیفە چی لێ دێ؟ ئەو ئەلیفە ڕەش دەبتەوە باشە دەبتە چ؟ للبيت. ئەو هالێدی بەڵ ئەو هالێدی یعنی ئاگدار بە ئەگە وشەکە بەلامیش دەست پێ بکە هەر وایە. بۆ نمونە وشەی چمان هەیە؟ ئەڵڵا. کابرا مەسەن وشەی ئەڵڵای دەنووسی لەبەرەوەی زۆرمان دیتێ لە مزگەوت و ئەو شتانە هەموو جێیەک ئەڵڵای دەنووسی مشکیلە نییە. بەس کە دەمگۆت لیللە تیگو مامۆستا کو دەنووسرێ لیللە؟ ئەڵڵای دەزانی ئەوها بەس لیللای نازانی. ئێ کاکە لام زائید ئەڵڵایەکە ئەو هەمزەی لێکەوە ئەوەی لێکەوە دەبتە چ؟ لیللە. ئەوها ئەوها هیچ لامیکی لە بۆ زیاد ناکەین دی ئەو لامی لە بۆمان زیاد کردیە ئێ خۆ بەتەمانی سێ چار لام لە دوێک بێ. ئێوە لامە ئەوەش لامەک شەدەیە ئێوە سێ لام لیللە خۆ بەتەمانی بکێ چار ونیە؟ لیللە خۆ ئەگەر نا دەبتە لیلیللە ونیە؟ نابی نابی ئەگەر وشەکە بێجگە لە ئەڵڵای هەر وشە چکەش کە بە لامی دەست پێ دەکا نابی لە بۆی زیاد ناکە هەر وەچ خۆیتی. مەسەلەن چ نمونەکم دەدەنێ؟ مەسەلەن دەرم چێ؟ اللغة اللغة العربية ونیا؟ تمشى اللغة اللغة أو هذا الزمان كلامك اللي بو زياد كبير زحمة دبتت چه؟ تقول والله مستو سنية غلطة تكنيكية للغة. ئەدی لۆ مامسا و لامە لە بۆ زیاد نەکرێ؟ وەرە و دوو لامە مایەوە و مانفرەدە قەینا و مانفرەدە. ئەدی لۆ لا- خۆ ناکرێ. للغة ناکرێ. لۆیە ئەوە قاعدەکەی و تەواو هیچ شاز و ماز و شتانش نییە و هەر کاتێک لام چوە سەر ئەلف و لامی لامەکە شەمسی بی و قەمەڕی بی فەرقی هەیە؟ هیچ فەرقی نییە. هیچ فەرقی نییە. باشە؟ زۆر چاکە بارەکە الله فیکم. خۆ ئێستا خۆ مەسەلەن ئەلبەیت لامەکە قەمەڕی نەبوو؟ هەر وەی لێ هات للبەیت وەنیە؟ ئێ اللغة لغة لامەکەی شەمسی نییە؟ لام شەمسی نییە؟ ئۆتە زۆر شەریفەن للکەرەم لام قەمەڕی ئەوە شەمسیە؟ هەر وەی لێ هات. هیچ ئەومان نییە. هیچ فەرقمان نییە. باش. بینە سەر چ؟ ئەومان تەواو کرد. چمان تەواو کرد؟ ئەلفلامان تەواو کرد. دینە سەر شتەکەی دی کە تازە گوتمان دینە سەری. ئەویش چییە؟ هەمزەی قەتع، بابەتی نوێ. زۆر چاکە. هەمزەی قەتع، ئەوەلەن هەمزە بەخۆی، هەمزە بەخۆی مشکلەیە لە زمانی عەرەبی. مشکلەکەشی زۆر گەورە نییە، بەس زۆربەی مامۆسایانیش مع الأسف غەڵەتی لێ دەکەن. باشە؟ غەڵەتی لێ دەکەن. یان ئێستا چەند وشەکتان پێ بدەم، زام چێ بەڕاستی دەینووسی؟ وشەکەت پێ دەرم، ئەوەی لە ئۆنلاینیشە بینووسی لەکن خۆی بزانین تەواو لەگەر ئەو وشانەی من دەینووسم. باشە؟ چەند وشەکی بەسیتیش دەنووسم، زۆر معقد و ناخۆش نە. باش؟ مەسەلەن با بزانین، ئینسان لە ئاسان ئاسانەوە دەست پێ دەکەم. ئینسان ڕاگرە ڤیدیۆکە بنووسە، ئەوجا لێدەوە. ئینسان، ئی، ئی، ئینسان. زانمەوە هات نووسیە؟ تەواوە؟ ئەگە وەها لە مشکە تەواو باش. وشەی قورستر مثلا بئر بئر چ مامۆستا؟ ب ب ب ب ب ب گوتمان ئەوانە چ هەمزە ب ڕون ڕون زانەوە دەنووسی تەواوە ئەوها لە مێشکت بوو باش وشەشی دیکە مەسەلەن نا وشەشی دیکەی قورس قەینات و نووشەشی دیکەی قورس یاڵا مؤمن باش مؤمن ئەخە زۆر لە پێش چاومانە ڕم تێکت دا. تێڵا مەلا تێکت دا. ئێ کاکە یاڵا وشەک بە مێشکتان بدابێ قورس بی. یاڵا. یاڵا. دەوا دەوا ئەویش ئاسانە لێ. دەوا بزانە ها دەنووسی. باش. شەی شەی تەواوە؟ تەواوە مامۆستا ئەحمەد؟ پێناچ. تەواو ئێستا؟ باش باشە؟ ئێ وای لە ئاخری کەلیماتی دیکەمان زۆرە بەس دارێ ناینە سەر کەلیماتە قورس قورسەکان ئەوانە تەوەقعی دەکەی زۆربەی تەڵەبە تەوەقعی دەکە باشە دەبێت دێمە سەر دێمە ناوی ئەوجا دەزانی کووە وەزعەکە باشە بابین بزانین هەمزەی قەتع باشە ولو مامۆستا دەڵێی هەمزەی قەتع دەمەکان کە جۆرە هەمزە چکەشمان خین چ بوو هەمزەکەی دی هەمزەی وەصل باشە هەمزەی قەتع و وەصلمان هەیە دەکەواتە دوو شتی بەرامبەر یەک وەچی ئەلف لام شەمسی و ئەلف لام قەمەڕی هەمزەی قەتع چییە؟ والهمزة تكتب بصور مختلفة حسب ما يقتضيه الموضع. هەمزەش تكتب دەنووسرێ بە چێ؟ بصور مختلفة بە وێنە و شکلی جۆر بە جۆر حسب بە گوێرەی ما يقتضيه الموضع شوێنەکە چی چی لە بۆ دەبی؟ ئەتۆ ئەوی لە بۆ دەنووسی. باشە؟ نەک یعنی کەلیمەکە لۆ خۆی فەرز دەکات چه هەمزەکی لە بۆ هەڵدەبژێری. طبعا بابین بزانین تكتب بصور مختلفة بصور مختلفة بە چەند سوڕە هەمزە دەنووسرێ؟ بە سێ جۆر وە نییە؟ چ و چێ؟ بە چار دە پێم برێ. على السطر. ئێ. على النبرة. ئێ. على الواو. مهم. على الألف. جوانە یەقلت نەگوت. بران خوشکان بصور مختلفة بە جۆری جۆر جۆری جودا دەنووسرێ بە چەند جۆر بە پێنج جۆر هەمزە دەنووسرێ. هەمزە لە ژێر ئەلیفی، ئەها هەمزە لەسەر ئەلیفی، هەمزە لەسەر واوی، هەمزە لەسەر نەبڕی ئەو یا یائی بێ نوقتە، هەمزە لەسەر سەتری. نعم باشە دەکەواتە هەمزە بەو پێنج جۆری دەنووسرێ. جۆری دیکەمان هەیە بنووسرێ هەمزە؟ نعم هەر پێنج جۆرە چیە؟ هەمزەت نییە بە نەوعەکی دیکە بنووسرێ. ئەو هەمزە یانەوتە لە بن ئەلیفەکە یان لەسەر ئەلیفە یان لەسەر واویە یان لەسەر یائیە یان بە نەبڕیە. ئەو ئەلیف و واو یائەش ئەوە نییە بخوێندرێتەوە. ئەو ئەلیف واو یائە دەخوێندرێتەوە؟ ناخوێندرێتەوە. یعنی ئەوە تەنها ئەو ئەلیف واو یائە چنە؟ کورسینە. کورسینە لەسەری دانیشتیە. باشە؟ فقط کورسیە لەسەری دانیشتیە. باشە. با بێین بزانین ويجب معرفة مراتب قوة الحركات. یەکەم شت دەبێ ئێمە چ بزانین؟ مەرتەبە و هێزی پلە و پلەبەندی هێزی حرەکاتەکان بزانین. باشە ینی لۆ مامۆستا حرەکاتەکان کە خینمان هێزەکانیان فەرقی هەیە؟ بەڵێ. الكسرة في المقدمة أو في المقدمة. كسرة لە پێشەوەیە، لە پێشەوە لە ئاخریان، لە پێشەوە لە پێشەوە، لە پێشەوە لە ئاخری. قوربانی خوای بوو. لە پێشەوە لە پێشەوەیە. کەسرە بە قوەتترین حەرەکەیە، بەڵام بە قوەتترین حەرەکە لە ئیملائی. ئاگەدار بە ئەمە لەبەرەوەی فەرقی هەیە گە بە برێم بە قوەترین حەرەکە لە نوتق فەرقی هەیە وەک لە ئیملا. کام حەرەکە لە نوتقکردن قورستر نوتق دەکرێ، کام حەرەکە ئاسانترە، کامەی لە بۆ ئیملا بە قوەترینە؟ ئاگدار بە. ئێستا دەبتە شەڕ لە ناو حەرەکاتان، بەڕاستە؟ بەڵێ دەبتە شەڕ، بە تایبەتی لە ناوەڕاست و لە کۆتایی وشەی، حتا لە سەرەتای وشەش هەر شەڕە، شەڕی حەرەکاتە. مامۆستا چۆن حەرەکات شەڕێ دەکەن لەگە هەمزەی، یان حەرەکات لەگەر یەکتر شەڕێ دەکەن، بزان کێ بە قوتر بی هەمزەی دەباتە لای خۆی. دەکەواتە مراتب قوة الحركات لە ڕووی ئیملاوە یەکەمی کەسرەیە لەم سەرەکیەوە، تەلیها الضمە، ضمە چەندەمینە؟ دووەمە. فالفتحة، هەروەها فتحەش، فتحە چەندەمە؟ سێ. والسكون أضعفهم، نەمنووسیە والسكون فقط. قلت چی؟ وتليها أها الكسرة في المقدمة وتليها الضمة فالفتحة والسكون أضعفهم. سكونیش لاوازترینیانە. لێ سکونم جیا کردەوە لەبەی سکون گوتمان لە بۆ ضرورەت نەبی لە حرکات حساب ناکەین. بەبیرتانە؟ لە بۆ ضرورەت نەبی لە گەرمان حساب ناکەین. خۆ ئێستا سکون حرەکە نییە، بەس وەچی گوتین لەبەر ضرورەت کەتی دەگەریان. ئەگەر نا لێ کە لەبەروی حرەکە نییە لە ئەسڵدا، ئەمن نارم مثلا الكسرة في المقدمة وتليها الضمة فالفتحة فالسكون. نا ليكم جاكتوا تا بنر بخوێنەر بزانی. والسكون أضعفهم دەکاتە پلەی چارەم لە هەموویان زەعیفتر سکونە. ئیشمان پێ دەبی مامۆستا؟ کورە ئێستا بزانن چ شەڕێک پیا دەبی. چەند دەقە ڕۆیشتە مامۆستا؟ 36؟ ئێ زۆر چاکە. دینە کۆتایی. دینە لێرەوە ڕادۆسین. ئایا هەمزە لە چەند جێی دەنووسێ؟ لە سەرەتا و ناوەڕاست و کۆتایی کو دەنووسرێ؟ هەریک لەوانە قاعدەکان لێک دەدەینەوە، بەڵام دەبی ئەومان لەبەر بی لەگەر معلوماتە چکە ئەو جا كلمة نية إن شاء الله نزاني كلا شيء نوسي. بارك الله فيكم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.